هەتاوێ لەسەر تیرێژێن تە ئەس بانگا خوێ دشینم، بە ئاورێن تە ئەس نمێژا خوێ بجیتینم. هەتاڤە لەسەر دلێ من لەسەر جانێ من، کانیێن بۆ کەنێتە دیتن گەرەک نەمچقن، ئەو دەستێن بۆ دەستێتە گرتن گەرەک لەسەر سرێ شێران نەڤەجنقن. ئەڤینامە دکولک دەیە هەردەم هێڤی دمال زارۆکا هێڤیە دەیە. هەتاڤێ دەما ئەم بە هەڤرە بن بێ پیڤانە، شەڤە یان ڕۆژە بێ پێ و گاڤە بێ پێ و گاڤە. پێڤاژۆکا ئەڤینامە ببهنا پونگێ دەست پێ کرد، دە گولزاران دە خودی بوو و خوێ بە مەحرا فلان گرێدا. هەتاڤێ لەبەر دەریێ گازنان مەتاڵان نەکە، هەتاڤێ لەبەر دەریێ گازنان مەتاڵان نەکە، مەگەر ژە ئەزمانێ بهریان ڕۆندک دەبارن و هەردەم خوناو لەسەر دێمێن گولێ دلوسە. بە شەو و ڕۆژ ئەم لە بیرە هەڤن، و ڕامانێن مە تجاری جۆتێ خەبەر